ئەو نەتەوەیە یان ئەو وڵاتەی کە مێژووی نەبێ دوا ڕۆژیشی نییە. عەرز و خانوو لەو گەڕەکانە زۆر هەرزانترە لە گەڕەکانی تر. ئەوە شوای کردووە خەڵکەکە بە ئارەزوو خۆی بێ بینا بکا بێ ئەوەی ڕەچاوی هیچ ڕێمایە بکا کە لە حکوومەتەوە ڕێگری لێ ناکرێت. ئەو زۆر جوانیش تەسمیمێکی جوانیش دروستکە وەستایەکە ئێرانیش بۆ وەختی خۆی دروستی کردیە. ئێمە وەکو بەشی تەلارسازی لە زانکۆی کۆیە ڕۆڵێکی باشمان هەیە لە پاراستنی کەلتور و بەڵین توراس و هێرتجی شاری کۆیە بە شێوەیەکی گشتی و بە شێوەیەکی تایبەت. و ئەتوانم بڵێم زۆر شوێن هەیە لە ناو شاری کۆیە، لە ناو شوێنە کۆنەکانی، لە ناو بازاڕەکانی، لە ناو خانەکان هەمووی دۆکیومنت کراوە بە ناو و هەتاکو دۆکیومنت کراوە بە درەوینگ، بە ڕسمکردن، بە نووسین، بە زۆر بەحث کە بۆی کراوە بۆ ئەو شتانە. چونکە بەداخەوە بەعزیە کەس هەیە کە یعنی نازانن یان هەست ناکەن بە قیمەتی ئەو شوێنانە، هەڵەسن بە مەسەن ڕوخانی یان گۆڕانکاریکی وای تێئەکەن کە تقریبا ئیتر ناناسرێتەوە. دایمن یعنی قسەیەک هەیە ئەوترێ لە هەموو دنیا ئەڵێن ئەو نەتەوەیە یان ئەو وڵاتەی کە مێژووی نەبێ دوا ڕۆژیشی نییە. لەبرۆ ئێمە ئەبێ ئاگامان لێ مێژووی خۆمان بێ و لە بیرمان بێ بە هەموو خۆشی و ناخۆشیەکەی بە تایبەت مێژووی و هێرتجی ئارکتێکچەر یان تەلارسازی کەلتوری تەلارسازی خۆمان نابێت لە بیرمان چێتەوە. ڕاستە ئێمە ئێستا شێوازی بیناکردن و شێوازی دیزایانی ئەو بینانەی کە ئێستا ئەیکەین بۆ شێوازە نییە وەکو جارانە، چونکە پێویستی خەڵک گۆڕا، بەڵام لەگەڵ ئەوەشە نابێ ئێمە ئەو کەلتورەی هەمانە لە بیرمان چێتەوە بە شێوەیەکی گشتی نابێت، ئەبێت دامێن لە بیرمان نابێ و هەوڵ بین هەر ئەوە بەعزیە ئێلمنتی لێ وەرگرین، ناڵێن هەمووی خۆی بیاڵینەوە و بیناکانمان هەمووی بۆ شێوەیە بیناکەین، نە، بەڵام ئەقلها ئەبێ بەلانی کەمەوە هەنگە ئێلمنتی تایە ئەبێ دووبارە هەوڵ بین ئەو ئێلمنتانە دراستکەین و شیکەینەوە و بتوانین سوودی لێ ببینین بۆ ئەوەی ئینڤایرۆمنتەکەی خۆمان بپارێزین. بەرد لەگەڵ ئەوەی کە مەوادی بە قووەترە و مەتانەی زیاترە و بەرگری مانەوەی زیاترە بە بەراورد لەگەڵ کەرکووت ئەدی هۆکارچێکەوە دادەڕمێ دەتوانم چەند هۆکارێک لێرە بخەمە ڕوو بە هۆکاری واخێرا داڕمانی. یەکەمەیان دەگەڕێتەوە سەراحەت لە بۆ کەم تەرخەمی حکوومەت ڕنەبوونی ڕێنمای تایبەت بە نۆژەنکردنەوە و ڕێگە پێدان لە بۆ بیناکردن لەو شوێنانە خۆی لە خۆیدا دەبێ ڕێنمای تایبەت هەبێ لەو گەڕەکان بەوەی بتوانن لە ڕووی مەوادەوە لە ڕووی ئیرتیفاعەوە و چۆن بینا بکرێ و بە چ ڕێگەیەک و حتا چە حەدەک و چ جۆرە نوێژەنکردنەوەیەک و دەستکاریکردنەک ڕێگە پێدراوە بە ڕێنمای تایبەت دەستکاری بیناکان کرێ حتا لە دەوروبەری ئەو گەڕەکانش تەنها خودی گەڕەکە کە خۆینە دەوروبەریشی پێویستە ڕێنمایی تایبەتی پێدا بنرێ لە بۆ ڕێگە پێدان تا بتوانێت چ مەوادەک و چ ئیرتیفاعێک لەو بینا بەکاربێنی تا قیمەت و بەهای ئەو گەڕەکە کۆنەکە نەکوژێ لە بە ئیرتیفاعیان لە بە مەواد. کەس نەبوو سەڵافەتی بکات، کەس نەبوو تەعمیری کاتەوە ئەو خانێ گەورانە هەمووی بەرەو کاول بوون دەچین و تێدەگەی کاتی خۆی هەمووی مارە دەورەمەند و مارە ئاغاکان و مارە پیاوی باش بوون و بەڵام ئێستا ئیمکان نەمایە و کەسی لە ناودانانیشی و کە خانیش کە چۆل بوو حتمەن کاول دەبیتن. ئێستا ئەو خانیانە ئێرە مارە مەلە ئەحمەد ئاغەیە و مارە ڕەسوول ئاغەیە ئەوە هەمووی خانی قەدیمەوەی خانی گەورە و خانی چاک بوون. خانی زۆر بە قیمەتی تایە، بەڵام ئەوەندە کەس
دەستیدی لەسەری نەکردیە کەس باسی نەکردیتەوە ریکۆردی تەفسیلی بۆی نەکرایە زیاتر تقریبا لە حتى ئێستا زۆر خانوومان هەیە هەندێک لە خانووەکان وەکو شوێنەوار دەستیان پێکردیە بەڵام زۆر خانوو لە حتى ئێستا هەیە کە باسەکرێ لۆ خەڵکیشی بەعام تەسەووری ناکەن ئەوەندە خانوو هێرەتیجی لێ ئەوەندە مزگەوتی کۆنی لێ ئەوەندە ئەو مزگەوتە بەقیمەت بوون وەکو خۆیان کە دروست کرایەوە لە ئەوەلی بەڵام بەداخەوە ئەوەندە دەستی لەسەری نەکراوە. بە پێچوانەوە لە کۆیە بەداخەوە کە ئەوەش لە زەرمەندی لە بۆ خانووە کللتوریەکانە دەبینین ئەرز و خانوو لەو گەڕەکانە زۆر هەرزانترەوەک لە گەڕەکانی تر ئەوە شوای کردووە خەڵکەکە بە ئارەزوو خۆی بێ بینا بکا بێ ئەوەی ڕەچاوی هیچ ڕێنمایە بکا کە لە حکوومەتەوە ڕێگری لێ ناکرێت. Okay, I'm pleased that when we are going to talk about Koya, it's really important to live the life here, to have this flavor. I remember when I came here for the first time, I was a PhD schooler who worked on heritage conservation, and I liked what I see here. I like the nature, how beautiful is, in Kurdish we call it srusht. Yeah, so the nature here is so beautiful. But what fascinates me more was actually the heritage that it has. I felt like I'm walking through alleys that are full of hidden gems. And this is why I started to take Koya Old Town as a case study for my students instead of having some big cities as we used to do in design. We used to go to the big cities and take them as case study. But having Koya as a case study was something really, I think it was something good to do. بەڕاستی ئەوە سەروەتی ئێستا و داهاتووشە لە بۆنەوەکانمان کە پاراستنی کللتورە ئەگە بێت و خەڵکەکە قیمەتی شتە کللتوریەکان بزانن ئەو کاتەوانی زیاتر دەست پێوە دەگرن و ناهێرن بەو ئاسانی لە ناو بچن و دابڕمێن و نەمینن.